دەساڵ لەمەوبەر لە هەولێر ئەم گەلەریە کرایەوە. لێرەوە تابلۆی هونەرمەندەکان نرخیانە سەردانرا. ئێستا ئیدی ئەوە مەحاڵ نییە کە هونەرمەندێکی کورد بڵێ هەزاران دۆلارم لە ڕێگەی فرۆشتنی تابلۆیەکمەوە بەدەستکەوت. لە سەرای دروستبوونی گەلەری شاندەر ئێمە بیرمانەوە کردو تەنها نمایش نەبێت کۆ گەلەری تەقلیدیانی پێش ئێمە هەوڵماندا ئالوگۆڕ و بزنشتتابی خۆشبختان تا ئەمڕۆژ کە دە ساڵ بەسەری تێپەڕیوە تەنها ناوەندێکە لە باشووری کوردستان و لە هەولێر جۆک پایتەخت کە ئالوگۆڕ و نمایشی تێدا ئەنجام بدرێ. مە بەسمان بوو ئەو بەرهەمانێک کە هونەرمەندان با بڵێن دروستیەکەن یاخود ئەنجامی ئەدەن لە دوای با بڵێن لە دوای ئەوەی کە بە ئەنجام دەگەندرێ شوێنێک هەبێ هەم نمایشی لێ بکرێ و هەمیش نرخی بۆ دامدرێ بەڵکو ئەوی هونەرمەندەکان بەردەوام بن لە نیگارچەشان و لە ئیشکردنی هونەری خۆیان. ئەم هونەرمەندە نیوەی تەمەنی ناوڕەنگەکانەوە بەسەر بردووە لە ساڵانی ڕابردوودا. بەشی زۆری بەرگی گۆوارەکانی تایبەت بە منداڵان تابلۆی ئەو بوون کەچی بە قسەی خۆی لە ئێستادا هیچ کەس تابلۆکانی ناکڕێ. ئەو هونەرمەندە کە ئیشی دەفرۆشی کاری هونەری دەفرۆشێ دوور نییە لەسەر ئاستی ناو بێ کە ناوی ڕۆیشتووە ئیشەکەی دەفرۆشی لە هەمان وەختە لەبیر نەکەی هەندێ حالت هەیە هەندی حالت هەیە ناو غەدر لە خەڵکو و غەدر لە دەسەڵاتیش دەکا ناوی ڕۆیشتووە بە هونەرمەندێک وەز بڕات هەبێ هونەرمەندێکی زۆر لایوازیشە. لە ناو بازاری گەورەی هەولێر چەندان دوکانی تایبەت بە فرۆشتنی ئەم جۆرە تابلۆیانە هەن کە ناوی هیچ کەسیان لەسەر نییە و تەنانەت دیار نین لە چ وڵاتێکەوە دروست کراون دەشگوترێ کڕیاریان زۆرن. تابلۆیەکە جوان بی دەیکڕێتن ناو ماڵەکەی بی لەگە ماڵەکەی بێتن هەروەندەی ینی تابلۆی زەیتی خەڵک دەیوێتن زەیتی ینی بەدەست دروست بکرێ یعنی خەڵکەکەی ئەوەی ناوێتن ینی بەدزامیان دەیوێ بێ زەیتی بی شتەشی جوانی دەوێ لەوەی ناپرسی چێ دروست کردیوە لە چێ هاتووە چێ هینایتی هەر ئەوەن دەیان دەوێتن. کردنەوەی گەلەری بۆ نمایش تابلۆی هونەرمەندانی هەرێمی کوردستان ڕۆڵێکی بەرچاوی هەبوو. چانیگار و تابلۆکان لە حەز و خولیاوە بگۆڕدرێن بۆ بزنس و بازرگانی. هەرچەندە هونەرمەندەکان خۆیان گلەییان لەوە هەیە کە هێشتا وەک ئەوەی خۆیان مەبەستیانە و کێشاویانە خەڵک لەمانە و ناوەڕۆکی تابلۆکان تێناگەن. نارین ڕۆستەم دەنگی ئەمریکا هەولێر.